ماوەی 2 مانگە وەک خۆبەخش لە نەمامگەی دەربەندیخان کار دەکەن. دوای ئەوەی بۆ ماوەی 40 ڕۆژ هەلی کاریان لەلایەن ڕێکخراوێکەوە بۆ ڕەخسا دوای تەواوبوونی کاتەکەیان لە نەمامگەی دەربەندیخان درێژە بەکارکردن دەدەن. هۆکاری ئەم کارەشیان بەبێ بەرامبەر و وەک کاری خۆبەخش دەگەڕێتەوە بۆ ئەوەی کارەکەیان خۆش دەوێت و دەیانەوێت بە خزمەتی شەتڵ و نەمام خزمەت بە ژینگەی شارەکەیان بکەن. وەک خۆیان دەڵێن پێشتر نەیان زانیوە کە بە زەحمەت و ئەرکی گران دار و درەخت بەرهەم دێت. هەر بۆیە ئێستا بە خۆشەویستیەوە ئەم کارە دەکەن و سەرەڕای ماندووبوونێکی زۆر بەڵام بەکارەکەیان ئاسوودەن. ئێمە دوای ئەوەی لەگەڵ ڕێکخراوێکی ئەڵمانی ڕێکخراوی جیازێت ئیشمان کرد لێرەنا من و هاوڕێکم بۆ خۆشەویستی بۆ ئیشەکە و هەم بۆ ئەوەی ئێرە شوێنێکی گشتیە و دار و درەخت بۆ خزمەتی هاوڵاتیان بەرەمەهێن و هەم ژینگەیەکی جوان بۆ شارەکە دابینەکەن هاتین بە خۆبەخشی لێرە کارمان کردووە. ئێستاش هەر لێرە بەردەوامینەوە ماوەی 2 مانگە ئێمە لێرە کارەکەین. خۆشحاڵم کە بۆ ماوەیەک باوکاری ڕێکخراوێک لێرە کارم کردووە. لە پاشەوەش لەبەر خۆشەویستیم بۆ کارەکە حەزم کرد بە خۆبەخش بمێنمەوە و خزمەت بکەم. خۆم لە سەرتاوە حەزم لەم جۆرە کارانە بووە. کارکردن لە ڕێکخراوەکە هۆکار بوو زیاترەوەی تێکەڵ بە کارەکە بم و زیاتر حەزکەم خۆشم بێت و بەردەوام بم. لێپرساوی نەمامگەی دەربەندیخان وێڕای سوپاس و دەستخۆشی بۆ ئەو 2 گەنجە ئاماژەی بۆ ئەوەش کرد شوێن دەستیان لە خزمەتکردن و زیادکردنی ڕێژەی شەتڵ و نەمام دیارە و دەڵێت لە پلانی ئەم ساڵدا دەیانەوێت ڕێژەیەکی زیاتر نەمامی جۆرا و جۆر بەرهەمبێنن. دوایەوەی ڕێکخراوی جیازێت هات لە نەمامگەکەمان ماوەیەک کاری کرد کۆمەڵێک دەرچوو جانکۆ و پەیمانگەکان سوودمەند بوون لەم هەلیکارە بە سوپاسەوە. دوای ئەو کارە 2 کەسی خۆبەخش هاتنەوە لە نەمامگەکەمان بە خۆبەخشی ماوەی مانگونیوەکە کارمان بۆ دەکەن و لەبەر حەزیان بۆ کارەکە گەڕاونەتەوە. دانەمەزراندن و نەبوونی هەلی کار بۆ گەنجان و دەرچوانی زانکۆ و پەیمانگاکان نەبووە ڕێگر لە بەردەم خواستی خزمەتکردن. بۆیە بەشێکی زۆریان لە کاری خۆبەخشی لە کایە جۆرا و جۆرەکاندا خزمەت دەکەن و بە پرۆژەی جوان و دەرخستنی تواناکانیان دەیانەوێت حکوومەت ناچار بکەن تا ئاوڕیان لێبداتەوە بۆ ئەوەی لەپاڵ خزمەتکردن بە وڵاتەکەیان بتوانن سەرچاوەی بژێوی ژیانیان دابین بکەن. سەلام ڕۆف گەلی کوردستان دەربەندیخان.